ئەڵێم ئاوێنە بیر نەچێ بیرم چۆ بینووسم. ئێ باشە تۆ لە قایمەکەیا نەونووسیوە؟ نا ئاوێنەم نەنووسیوە، دەستەی کەوچکیشم بۆ بکڕە ستیلە باشەکان. باشە بەس تۆ گوێ بگرە. بۆ بێنیتەوانێ. کە بردمی بۆ ماڵی باوکێ مەجوڵێ تا خۆم یەمە بەدواتە نێیتەوە. نا نا خەم نەبێ بێ بێیتەوە بە شوێنما ئای. ئێ باشە سەرێکی ماڵی ئوم ڕەبیعێم بزانم هیچی نوقسان نیە بۆ نوقسانەکانی بۆ چاک ئاخر ئاخر کرێچی تازەیە نابێت ئیتر وایە. ئوم ڕەبیع. خۆم یەمە بەدواتا دە سەرکەوت دەی. کوا سەیارەکەم؟ یانی چی سەیارەکەم دزراوە؟ دزراوە؟ ئەی نەماوە ژنەکە. لێرە دامناشێنێ؟ بەخوا دزێکی بێ عەقڵە بردوێتی. سویچەکە لای خۆمە. ئاخر بەبێ سویچ دزراوە؟ بە قورئان چەتاڵی کردووە. کورە سویچ وەڵا بە 10,000 دروستی ئەکەنەوە چی بکەین؟ یەک دەقە تەلەفون ئەکەم. تەلەفونێ بکەم بۆ ئوم ڕەبیع یەنی ئەڵێم ئوم ڕەبیع بۆ تەل بۆ پۆلیس یەک دەقە. پۆلیس خاڵە ئوم ڕەبیع. ئاخ خوایە. تۆ بڵێی ئەوانەیان بردبێم؟ ئەو عەرەبانە هم ئوم ڕەبیع بابە نا نا یەک دەقە. ئەلۆ پۆلیسە؟ کاکە گیان سەیارەکەم دزراوە. وەڵاهی ئەم بەیانیە هاتمە دەرەوە نەمابوو. عینوان ئێستا location ێ بۆ نێرم بەقوربانم زوو فریام کەون و سەیارەم دزراو بۆم دۆزنەوە ئێستا location ێ بۆ نێرم دەی خواحافیز خوا لەگەڵ خوا بێت. تخوا. یەک دەقە. یەکی بۆ ڕەبیع. نەبابە نەوم ڕەبیعی چی تازە ئەو location م نار بە پۆلیس با تۆزێکی کە بگەنێرە مەعقولە سەیارەم دزراوە تخوا چاوگێرە. ئۆش ئۆش. وەڵا سەیرە. ئەخر تۆ تەئکیدی لێرە ڕاوگرت؟ کورە ئا من خۆم نەهاتمەوە دامنا نانیشم خوارد و دانیشتین سوعبەتمان کرد و دوو تەلەفۆنیشم بۆ ئوم ڕەبیع کرد سەیارەکەم لەبەر درگای بوو بە قەبری باوکم. نەداوە بە ماڵی ئوم ڕەبیع ئەمشەو لێ بەجێ بێڵی؟ کورە ژنەکە ئەمشەو ئەوەتا سویچەکەی لای خۆمە. ئێ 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 لای خۆتەوە. بەشکو پۆلیس خێرا بێت. ئێ پۆلیس بێ خوایە گیان. خوا گەورەیە بەشکەم ئیشەڵا بیدۆزینەوە تخوا مە. بەس بزانم لای کێیە هەر بە پلایس دانی دەرێنم. ڕوحەکەم ئاخر ئەڵێ لە کوێی ڕوحەکەم من location م بۆ دۆزیوێتەوە بە ساقێ بم ئێ بۆم نەناردوویت؟ بابا کاکە بە نزیکم لێتەوە هاتم هاتم برا. ئێستا تۆ لە کوێیت؟ ئاوا هاتم سەیە بە بلات ئا نزیکم لێتەوە. ئەی دە هەر ڕێک وەرە هەر ڕێک وەرە بینایەکی سپێ بینیت پێم بڵێ ئێستا بزەبت لە کوێیت؟ ئەوەتام لە تەنیشتەوە. ئەمە لە تەنی ئێ ڕوحەکە من یەک دانە سەعاتە location م بۆ کرد جا وەرە ئەمە خەت نەبێ بە ناموسم هەر نادۆزرێ. ئێ بەس ساقم تۆ location ەکەو خەڵت ناردووە بۆم یەک دانە سەعاتم بۆ دەکرد هەر بە پێی قاسم ئاوی قاسم دە باشە باشە بە ساقێ بم. دانە چی لە قەوما عیلاجم کە کاکە سەیارەکەم دزراوە بە قوربان. کێ دزیوێتی؟ دە تخوا وەرە جا خۆم بەم جای خۆمە چون بە شەقم هێنا. شکت لە کێیە لە کێ نییە جا شکم لە عەدەواتی لەگەڵ کیا هەیە؟ نەو بیستوە ئەڵێ دڵ یەکە و شک هەزارە. ئادی زانم. شکم لە هەرچی کوڕەکانی خەزورم هەیە بە داوای لێبوردنەوە تەبعەن. یەعنی براکانم؟ نۆ ئامۆزام هەیە یەکی حەو مناڵیان هەیە شکم لە هەر هەموویەتی دایرەکەم 245 کەسی شکم لە هەر هەموویەتی. کێی تر؟ جا کێی تر نا گەڕەک لەم سەرەوە بیگرە هەتاکو ئەو سەر هەرچی نێرینە و مێینە هەیە شکم لە هەر هەموویەتی. ئا بیرت چوو. سەیارەکەم هەیە تۆ. ئوم ڕەبیع. نا نا ئەو شتی وا ناکا. جا براکەم وەڵای ئەمەی تۆ باسیەکەی مەگە قاتورە مەقتورەیەک بێن هەمووی تێکەم بیبەم بۆ مەرکەز ئەوە ساحەکەمە هەر نایگرێ ئێ تۆ ڕوحەکەم. زەناوێکم پێ بڕێ دوانم پێ بڕێ شکت لە کێیە؟ ئێ برا جوانەکەم تۆ بە تاقی تەنیا هاتووی ئاخە وەڵایی دز ئاوایی ناگیرێ یەعنی لەقە مودەڕەعەیە مەفرەزەیە شتێکە بێنایە لەگەڵ خۆتا. ئەی بەس ساقی چاوم وەڵاهی مەرکەزەکەمان یەک شوڕتەی تیا نەماوە هەمووی دابەزیون دەوریەن بەس من و گەورەمی لێ مابوو. باشە ئێستا عیلاجم کە سەیارەی من دزراوە دزراوە سەیارەکەمان. خەمت نەبێ کامێرەتان هەیە؟ نەوەڵا کامێرەی چی بەخوا گەڕەک ئەمەنە چروک و ڕەزیلن ئەوان هین ناکەن وەی با برسیمان دەبێ. ئەزانم ئەزانم بۆ خۆیان گەڕەکەی ئێوە زۆر ڕەزیل لەم سەر بۆ ئەو سەر و حادیس گشت ڕوویە تێگەشتی یەک کامێرەی تیا نەبوو بە قوربانە بم تەحقیقێکی باشم بۆ تیا بکە مەمنونتم ئەو سەیارەی مەوێتەوە من. خەمت نەبێ خەمت نەبێ ئیسا ڕۆم بە ناو کامێرەکانا ماڵەکانا گەڕێم زانم چێ کامێرەی هەیە. کامێرە هەر نییە نییە ئەی دۆزینەوە ئەی من سەیارەم ئەوێتەوە لە حکوومەت خەمت نەبێ لە پۆلیس. باشە باشە بەسەر چاو ئەی دۆزمەوە. دە باشە خوا خواحافیز بێ. خواحافیزی بێ. چی بکەین ماڵا مەگەر تەکسیە بگرین ژنەکە تەکسیە بگرین. تەکسی بگرین یا بووم بۆ ماڵی باوکم. دە بڕۆ با بڕۆین بڕۆ. باش نییە سەرێکی ماڵی ئوم ڕەبیع بم گوناحە چی بکەم. دە بەسە ئوم ڕەبیع بوو بە چی ها دە بڕۆ دەی بڕۆ. ئەوە چیە سەیارەکەم؟ ژنەکە عەتیە عەتێ ڕاکە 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 عەتێ عەتێ ڕاکە عەتێ ڕاکە عەتێ ڕاکە چیە؟ ئەها سەیارەکەمان. چی؟ ماڵیە هاتۆتەوە. یانی چی؟ ئەوە چییە؟ مەعقولە بەدرێت و خۆی بێتەوە ئەدێ ورە؟ ئەدێ بزانین ئەگەر خۆتە؟ ورە ئەها چۆن ئەوەتا ڕەقەمەکەی خۆیەتی. وەڵا ئەوە ژنەکە ئەها. یەک دەقە با خێرا تەلەفۆنێ بۆ پۆلیس بکەم بڵێم کاکە گیان. دە تۆ بزانە ئەوە ناوەکەی. ئەوە کورە تۆ وەڵڵاهی وەبیللەهی. ئەبێ پۆلیس دۆزیبێتەوە. یەک دەقە. ئەلۆ کاکە چۆنیت؟ دوێنێ تەلەفۆنم بۆ کردم وتم سەیارەکەم دزراوە. کاکە دەعوام لە لە هیچ کەسێک قەید نییە و شکم لە هیچ کەسێک نییە. سەیارەکەیان هێناوەتەوە. ئا دەستتان خۆش بێ و من هەتا ماوم مەمنونی ئێوەم. دەی خوا لەگەڵ. لەشیان ساغ بێ پۆلیس. ژنەکە ئاها تۆ سەیری کە. ئاها. ئەدی. ئەوە چییە؟ چییە شتۆیانە؟ نەوەڵا ئەو نامەیان داناوە. نامە؟ ئا. وی. سڵاو کا حەسەن. ببورە من دراوسێیەکی خۆتانم. شەو ژنەکەم نەخۆش کەوتبوو تەکسیم دەست نەکەوت بە ناچاری سەیارەکەتانم چەتاڵ کرد و بردم. ئەی هاوار گەردنم ئازا کەن. ئەی هاوار داوای لێبوردنیش دەکا. پارەی پێ نەبوو معاش نییە بە ناشکوری نەکەن. بەم بۆنەیەوە ئەمشەو سەعات دەی شەو فلیمێکی سینەمایی کوردی خۆش ئیش ئەکات هیوادارم بچن دوو بلیتیشم بۆ داناون. لە کوێ؟ لە کوێ بلیت؟ ئەتو بزە لە ناوەکەیەتی. وەڵا ئەوەتا لەسەر داشبڵەکەیە. ئەها ژنەکە. وەقی سیارەکە تخوا. تۆ سەیری کە ئافەرم زەلام هێشتا زەلامی ئا ئەوا شەریف هەیە. دراوسێی باشیش هەر ماوە. بەخوا گوناحیشە چەند چەند ڕێک و پێکە. تخوا یاخوا. ئەڵێ چی ژنەکە بچین بۆ فلیمە دەمێکە فلیمی کوردیمان نەدیوە. حەزم لێتی ئەڵێم قەزوانی سوێرێنم باشە. کچێ قەزوامە و تۆ بڵێ گەرمەشامی. وەی کە خۆشێک ڵێ قت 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 سەیە فلیمە ئاوا ئاوی ژێنم ئاوی ژێنم دە باشە. تۆ زانی چۆن بۆ نیوەڕۆ شتێکم بۆ لێنێ چیم بۆ لێنێ. ساوەر و گۆشتی سوورەکەمەوە. ئەڵڵا کە خۆشە شەویش قەزوان و گەرمە شامی بۆ سینەما سەعات دە ڕێ خۆ جوان بڕازێنەرەوە باشە چۆنەی چۆن دە باشە من ئێستا سەرێکی هینێم کێ ئوم ڕەبیع بابە ئەچم بۆ ئەرێم ئوم ڕەبیعە نەبرایەوە ئەی شەو ڕۆژ خەیاڵی لای ئەوە تو نا نا خەیاڵ نەما ئەی نەما سەرێکی بازاڕ ڕێم و تۆزێ شتە کڕم و یەمەوە چاوەڕێ نەکەی بۆ نا کەس. کورە من چاوم شۆر بێگەل لە تۆ زیاتر کەس دەمەکە دەبڕۆ ژێرەوە چەتی و ساوەرەکە لێنی باشە بە قوربان دەبڕۆ ئوم ڕەبیع هاتم. دای مەخە قەزوان قەزوانەکە. کورە بابە لە سینەماکە قەزوان هەیە 20 دەقیقە فلیم دەست پێکا وەڵا گەرمەشامیشی وەک دە تۆ سەرکەوە. ئاو ئاومان نەهێنا. نا کورە کاکە لەوێ لێتی فلیمەکە دەست باش پێکا. دەبا ڕاکە دەی خێرا خێرا. دەبڕۆ دەی. دەی پێ هەڵگرە. کە خۆش بوو فلیمەکە ئەڵڵا ئەو فلیم ئەوە فلیم بۆ ژنەکە ئەڵێم ژنەکە بۆ نەچین ئەو کوڕە بدۆزینەوە کە سیارەکەی بردبوو. ئەبێ سوپاسی بکەم بەڕاستی فلیمێکی خۆش یانی تۆ وەرە ئەمەنە ویژدانە هەبێ سەیارەکە بۆ من بێنیتەوە. ئە بەم دۆزی شەو بچین ها ئەی کا ئاخر درەنگە عەیبە بیخەرە بەیانی ئا وەڵا یەڵە بەیانی بەیانی با بچینە چەپکێ گوڵیشی بۆ کڕین و ئینجا سوپاسیشی ئەکەین ئە دە با با بڕۆین با بچینە ژوورێ فەرموو. وەرە ژنەکە وەرە ژنەکە. ئەوە چییە؟ کوا قەنەفەکان؟ لە قەبری باوکم دز هاتۆتە سەرمان هیچی تیا نەهێشتووە. ئەی تەلەفیزۆن؟ ژوورەکانی کە یەک دەقە ژنەکەم. ئەی ڕۆ وەی وەی ماڵم ڕۆ هیچی تیا نەماوە حسێن. وەڵا ژووری نووستنەکەت ماوتەوە خۆ هیچی تیا نەماوە. ئەی ئاڵتونەکان؟ ئاڵتونەکان فت. یەک دەقە با بچمە مەتبەخ. ئاه هەرچی بکەین حسین ماڵم وێرا بوو. بە قەبری باوکم مەتبەخەکەت پەرداخێکی تیا نەهێشتووە. ئەی باوکە گیان ئەی حسین چی بکەم ئەی هاتتەوە نەمزانم وەرە فریام کەوین هیچی تیا نەماوە. فریای چی کەوین کورە ماڵمان بە قوڕ گیرا کڵاو کرایە سەرمان برارۆ ئێستا چی بکەین یا خوایە بەس تیام گێرە خوایە گیان چی بکەم بەس چیە؟ چیە؟ کاغەزێکیان بۆ داناوین ژنەکە. ئەوە چیە؟ ها؟ برارۆ نووسراوە فلیمەکە خۆش بوو. فلیمێکی خۆمان بووین بە فیلمی یەک دەقە. با تەلەفۆنێ بکەم یەک دەقە. ئوم ڕەبیعەکەی. کورە ڕووی بابی ئوم ڕەبیع ڕەش بێ ئێستا وەختی ئەوەی بەم دوازدەی شەوە. بۆ پۆلیس. بۆ پۆلیس. بە جەڕەسە. پۆلیسە؟ کاکە فریامان کەون قوڕ کراوە بەسەرمانا ماڵەکەمان هەر هەمووی تاڵان کراوە وەڵا کردویانین بە فلیپ.